سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیان بەخێر بێن بۆ وانەی دووەمی فێربوونی مۆنتاژ گەر ڤیدیۆ یەکەمت نەبینیوە تکا دەکەم لەسەرەوە لینکەکەم داناوە لە description یش دامناوە سەیری وانەی یەکەم بکە ئینجا وەرە وانەی دووەم چکە وانەی دووەم تۆزێ شتی زیاترتان فێر دەکەم لەسەر چۆنێتی کارکردن لەگەڵ چەند ڤیدیۆیەک لە یەک شوێن و چۆن دەتوانی cut ەکان لە ڤیدیۆیەک بۆ ڤیدیۆیەکی دیکە بە جوانی بیکەیت لە بۆ شێوازی یوتیوب چۆنە لە بۆ شێوازی تەلەڤزیۆن و شوێنی فەرمی چۆنە چۆن چۆنی ئەو کارانە دەکەی هەروە چۆن مامەڵە لەگەڵ دەنگی دووەم و سێم دەکەی ئەگەر بێت و هەر سێ سێ پارچە دەنگت هەبی لە background چۆن چۆنێتی ئەو کارانە دەکەی تکا دەکەم تا کۆتایی بینەر بن ڵایکی ڤیدیۆ لەبیر نەکەن subscribe channel ەکەم کە کرد تاوەکو ئێستا نەتکردیە چونکە بابەتی سەرنجڕاکێش لە بواری video game تەکنەلۆژیا و فێربوون و شت هەروە میوزیک و خۆش ئینشاڵڵا لە channel ی ژیر بڵاو دەکەینەوە تکا دەکەم گەر تاوەکو ئێستا سەردانی دارین گەیمت نەکردیە سەردانیان بکە گەر پێویستت بە هەر پارچەیەکی video game بی لە کارتی ئەلکترۆنی وەروەها کڕینی هەر پارچەیەکی video game لە کڕینی یاری لە کڕینی کورسی کۆمپیوتەر لە کڕینی شاشەی چی هەر شتێک بواری video game بی باشترین شوێن بێگومان دارین گەیمە سەردانیان بکەی لە شاری سلێمانی لەقیان هەیە لە description یش زانیاری تەواوم داناوە ناوی ژیر بێنە داشکانت بۆ دەکات بینەوە سەر فێربوونی مۆنتاژ لە ئەڵلقەی ڕابردوو تقریبان شتێکی سەرەتاییمان فێربووین لەسەرەوەی چۆن ڤیدیۆ دادەنێ چۆن میوزیک لە background دادەنێ ئەو شتانەمان تقریبان زانی ئێستا با بین سەرەوەی تۆزێک کارەکە قورستر بکەین با من هەندێک ڤیدیۆی دیکە بخنمە ناو ئەو project ە project ەکە تۆزێک قورستر بکەین تاکو بزانین چۆن مامەڵە لەگەڵ چەند ڤیدیۆیەک دەکەی لە یەک کاتدا و لە وانەی سێمیش زیاتر فێرتان دەکەم کە چۆن background ی ڤیدیۆ لا دەبێ مەسەن green screen هەبوو چۆن لای دەبەی ئەویان تۆزێک قورستر دەبیتن و بابەتی زیاترتان بۆ باز دەکەم بابینە سەرەوەی کەوان دەک ڤیدیۆی دیکە زیاد بکەم مەسەلەن من لە بەرنامەی سفرێک ژیری هەفتانە چەندین ڤیدیۆ لێک کاتدا بەکار دەهێنم بۆ نمونە ئەوە ئەوە ئیشمان بۆ دوو پارچە ڤیدیۆی هەیە ئەوە دوو پارچە ڤیدیۆمان هینا و بە وێنەیەکیش با بێنین ئیشمان لە بە وێنەیەکیش دەبیتن لە بۆ ئەو دەرسەی زۆر باشە من چەند شتێکتان فێر دەکەم لەسەرەوەی کە چۆن مامەڵە لەگەڵ کارێکی لەو شێوازە دەکەیت بۆ نمونە زۆری زۆرینەی کات تۆ ڤیدیۆیەکت هەیە بەڵام دەتەوێت لە سەرەتایەکەی ڤیدیۆیەک زیاد بکەیت زۆر کات ئێمە ئەوها دەکەین ڕادیچێشین ئەو لاتر بەڵام ئەگە ئاگادار نەبی لەو لایەگە شتێکت تعدید نەکردبی ئەو شتێکە وا دەکەی ئیدی ئەوان دەخوا واتە cut دەکات دەستە سەری ڤیدیۆ بۆیە دەبیت چ بکەیت و باشترین ڕێگە control Z A دابگرە لەسەر لەسەر کیبۆردەکەت A دابگرە وەرەوە سەر خاڵی بیدایەت لەوێ لە کوێوە ڤیدیۆکان سکای بکە کە A دادەگری ئیدی لێرەوە تا کۆتایی هەر هەمووی select دەکا وەرەوە سەر V بیکەوە ماوس تۆزێک وەرەوە ئەو لاتر ئەستا تۆ هەموو project ەکەت هی ناولایە بۆ من لە سەرەتایەکەی دەمەوێ ڤیدیۆیەک لێرە دابنێم سەرەوە ڤیدیۆیەکی IGN ە جا ئەوە نا هیچکە بابین بینەوە سەر project ەکەی خۆمان لێرە مەسەلەن GTA San Andreas مان هەیە مەسەلەن دەمەوێت بەو شێوازە دەست پێ بکە لێرەوە لێرەوە خاڵی دادەنێم من پێویستیم ئەوەندەی هەیە خاڵی کۆتام دانا ئەو ڤیدیۆ دەمێ لە سەرەتا هەبی بۆ شێواز ڕای کێشم جا ئەو فراغە delete دەکەم کسە ڤیدیۆکەم دێتن بەڵام ئەگە سیر بکەین ئەوە زۆر خۆش connect لەگەڵ ینی تەحویلەکەمان بەدڵی من نییە بۆیە دەبێ لازی لێ بکەین تۆزە توش شێشەی وا دەبێت دێنە سەر بەشی effect لە بەشی video transition مان هەیە ئیشمان بەوەش دەبی وەرە ئەو transition مان هەیە بەوەش دەبی سێ جۆرت هەیە constant gain هەیە constant power هەیە exponential fade هەیە ئەگەر بێت ئەوە بەکار بێنی مەزەران ئەوە بگرە مابینی هەردووچیان دای بنێ شێوازە تۆزێک بە هێواشتر cut ەکە دەکرێت ئەوە حالێکتە حالی دووەمتەوەیەکەوە ئەوە لا ببی و point انی دروست کردووە ئەوانیش لا بە ئەو شێوازە ئەلێشکەمان چیە گوتم وەکو ڤیدیۆ ڕابش باسم کرد دەیتە خوارەوە بەڵام ئاگدار بە دەستکاری light مەسەن ئەوها نەکەی ئەوە غەڵەتە دەیتە خوارەوە unlink ی بکە ئەو ڤیدیۆ تۆزێک کورت کەرەوە بۆ شێوازە یان ئەوەندە بەسە select ی کە یان A دابگرە هەمووی select کە بیکەوە V هەمووی ڕاکێش ئەگەر بەو شێوازە بکەی تۆ لەگەڵ چەپڵەکەی کە کردیتم ڤیدیۆ بگۆڕدرێ زۆر زۆر کاریگەری زیاتر دەبی شێوازە جا تۆ چی دەکەی تۆ ئەوەش هێشتا بیناولاتر. هێشتا بەدڵم نییە خۆم دەمەوێت زیاتر جوانتر بی لۆچکە ڕاز نییە هێشتا چی دەکەم من بزانم کێشەکەم لە چێن دەرە بزەبەت کێشەکەم ئەوەیە کەوا دەبێت چەپڵێ لێرە بی چی لەوێ نییە بۆیە چی دەکەم ئەی لێ دەدەم هەمووی تهدید دەکەم تۆزێکە یاخود دەتوانم ئەوهاش بکەم زۆر جار توش کێشەی وا دەبی بۆیەش ئیشەکەم لە خۆم قورستر کردیەوە بیلەنگۆش قورس بی توش کێشەی وا دەبیەوە دەبی بە لێزانی کارەکە بکەی ئێستا باشترە ئەها ئەو فەراغە چۆن پڕ دەکەینەوە وەکو وتم ئەو فەراغ ئەوها دەکەی بەڵام ئەوەی خوارەوە نایە دەبی ئاگداربی چی دەکەی چیم کرەوە هەموو connect کردیە دەکەم بیکۆ V control داگرێ یاخود shift shift دادەگری ئینجا کلیک لەسەوەی دەکەی ئەو selective ی لا دەبا ئەها دووبارەی دەکەمەوە بەو شێوازە ئەوە زۆر زۆر گرینگە ئەو شتە فێر بن جا مەبەستەکەی من ئەوەیە کەوا تۆ دەبی بزانی چی دەکەی ئێستا من بگەڕێمەوە سەر دەتوانم مەسەر چەند هەنگاو دەتوانم بگەڕێمەوە دواوە کێشەیەکی وات هەبوو چۆن عیلاجی دەکەی من ئەو کێشەیە بەو شێوازە عیلاج دەکەم کێشەیە زۆر زۆر جوان عیلاجی کرد بەڵام لە ڕەشەوە تقریبا بەناخۆش من چی دەکەم دەمەوێت بە جوانی لەو ڤیددیوە ڕەشەوە بێتە ئەو ڕووناکی تۆزێک بە قورسی بێ نەک بەو شێوازە لە ڤیددیو transition ی لە effect ی dip to black تێ و dissolve film dissolve تێ film dissolve ەکە زۆر جوانە بۆ کارانە ڕای من پێویست ئەوی بەکاربیینی ئەگەر شەکە تۆزێک تەکنیکی تێدایە سکەی دەکەینەوە transition ە ئەوە چ دەکە ئەو دوو ڤیددیومان لە بۆ تێکەڵ دەکە لەسەر ئەوەش دەردەچیتن بەڵام جاری وە هەیە جوان دەرناچین بەدڵت نابی توانی بیگۆڕی dip to black ەکەی دادەگری بەو شێوازە ئەگەر transition ەکەی ئێرە نەرم بوو وەکو ئێرە fade بوو واتە تێکەڵکردن بوو سەرەوەش دەبی تێکەڵکردنە کتێبی مثلەن بۆ شاچی بەسەر تاواموشە سڵاتان لێ باوڕێن ژیرتان لە سڵاتان لێ باوڕێن ژیرتان لەگەڵا لە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆزێک جیاواز لە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ مەسەن ئەیکوانەش ئەو ڤیدیۆ دەتوانی effect ەکی بۆ بەکاربێنی بۆ نمونە چەند effect ێکمان هەیە لە ئایریس نا immersive video مەسەلان ئەوانە شتی جوانی تێدایە VR light براین ئەوە چییە ئەوە جوانە بۆ نمونە گەر ڤیدیۆکەت پێویستی پێ هەبوو دەتوانی شتێکی لە بابەتەش بەکاربیینی ئەوە بچوک کەیتەوە زۆر کەمی کەیتەوە ژیرتان لەگەڵا لە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆ زۆر کەمە لە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆزێک جیا ئەوە جوانە یاخود بزانین zoom ەکە چییە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆزێک ئەوە جوان لەگەڵا لە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆزێک جیا ئەو transition انە جوانە بەکاری من خۆ خۆم زۆر کەم بەکاری دێنم بەڵام بۆ کارێکی هونەری جوانە من زیاتر فێرم مۆنتاژی کڵێشەیمە سوکە لە تەلەڤزیۆن کار دەکەم تەلەڤزیۆن زۆربەی کات مۆنتاژی کڵێشەیە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆزێک ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆزێک ئەوەش جوانە بەڵام ئەوەی تازە Mobius zoom لە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆزێک جیاوازە لە سەرجەم ئەو ڤیدیۆیانێک جوانە ئەوە ئێستا فێر بووین چۆن مامەڵە لەگەڵ دانانی ڤیدیۆ بکەین لە پێشەوە بەڵام با پێتان بڵێم چۆن مامەڵە لە ئێستا گە میوزیکت کێشەنی میوزیک تایم بچوک کەیتەوە وە lock ێکی قفلی دەوە بی ئەگەر هان دەستکاری نەکەی مەسەن دابک لە گۆڕی timeline ی میوزیکت تێکچی نامەوە تێکچیەوە عیبی نییە میوزیک دەستکاری میوزیک ناکەم timeline دەمێنێتەوە میوزیکی بڕە بۆ نمونە دێمەوە سەر پرۆجێکتەکەی خۆم دەمەوێت ڤیددیوەیەک لە کاتی قسەکردن بەکاربهێنم مەسەلەن باسی یاریەک دەکەی یان باسی شتێک دەکەی لە قسەکانی خۆت تێ یاریەکەش نیشان بدەیت full screen چی دەکەم مەسەلەن ڤیددیوی IGN ی هەیە review ە مەسەلەن پێویستیم بە ئەلێرەوە For speed style experience spiked with a hefty dose of official Fast and Furious features, but it's really nothing of the sort. پێویستیم بەوەندەیە بەڵام ئاگدار بە frame ی کۆتایی هەر ئەوە بین لەگە سەرتاگەری ئەوە بی وەبی کە دروست نەبی چی دەکەین ئێمە timeline ەکەم تۆزێک دەینمە خوارتر line ێکمان هەیە لەسەرەوە ڤیدیۆ دوو بەس ڤیدیۆیەکی ڕاکێشم دەنگ نا بەس ڤیدیۆ واتە ئەوها ناینم دەنگ و ڤیدیۆ پێکەوە بێت چکە شوێنم نییەوە و ئیشم ئیشم پێی نییە تەنیا ڤیدیۆم دەوێت بێتە ئێرانە ئەگەر تەمەشایکی بکەین مستەن Fast Furious ەکە بێتە ئێرانە ئەوەش ئەها بۆ شێواز دەردەچی سڵاوتان لێ باوڕێیان ژیرتان لەگەڵە لە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆزێک جیاوازە لە سەرجەم ئەو ڤیدیۆیانەی کە پێشتر دروستم دەکرد مەسەلەن توانی ئەو جارە باس ئەو ڤیدیۆ لەسەریشت دانێ هەوڵ دە ناوی لە سێ چرکە کەمتر بی واتە ها بەو شێوازە نەبی مەسەلەن ئەها. چرکە کەمتر ئەوە نابی. ئەو ڤیدیۆ تۆزێک جیاوازە لە سەرجەم ئەو ڤیدیۆیانەی کە پێشتر زۆر کەمە یاخود هەیە زۆر جار ئەها تۆزێک جیاوازە لە سەرجەم ئەو ڤیدیۆیانەی ئەوە نابی تۆ دەبی ڤیدیۆیەکەت بە لایکمی ها لە خوارەوە دەق چەند چرکێک نووسرا سێ چرکە کەمتر نەبی. ئەو ڤیدیۆ تۆزێک جیاوازە لە سەرجەم ئەو ڤیدیۆیانەی کە پێشتر دروستم دەکرد ئەو جارە باسی پلانەکانی خۆم دەکەم بە ناو یوتیوب. دەبی چاوی بینەر تێر بکەی لەکەو ڤیدیۆی کە دادناوی پەیامەکەت بگە جا مەسەلەن نابی ئەوهاش بکەی مەسەلەن ئێرە cut ە ئێرە cut ە تۆ ناکرێ ئاوا لە تەنیشت cut ەکەش دایبنێ ئەگەنا jump پێی دەوترێت jump لە کاری مۆنتاژ jump ک دروست لە ڤیدیۆیەکی ئەو ڤیدیۆ تۆ ئەوە غەڵەتە تۆ دەبی چ بکەیت دەبی تۆزێک کات بە بینەر بدەیت تاوەکو چاوی لەگەڵ ئەو transition ی تو ڕادێ لەگەڵ شوێنە نوێیەکەی تو یاخود cut ە نوێیەکەی ڕادێ ئینجا cut ێکەکەی پێ بدەیت شتێکەکەی پێ بدەیت ها بۆ نمونە بەو شێوازە بەبام پێتان بڵێم ئەوە بەو شێوازە چەند ناخۆشە حەز دەکەی شتێکی ناتەواوە گەڵا لە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆزێک جیاوازە لە سەرجەم ئەو ڤیدیۆیانەی ئەوە چای بینەر ناخۆشە تۆزێک ئیزعاجە بەڵام ئەگە بەو شێوازە بی سڵاوتان لێ هاوڕێیان ژیرتان لەگەڵە لە ڤیدیۆیەکی نوێ ئەو ڤیدیۆ تۆزێک جیاوازە لە سەرجەم ئەو ڤیدیۆیانەی کە پێشتر دروستم دەکرد ئەو جارە باسی پلانەکانی خۆم دەکەم بە ناو یوتیوبی کوردی سەرەتا مەسەلەن ئێستا ئەو فەراغیەرەش چۆن چا دەکەم ئەو هەناسەدانی خۆم لاوە بەو شێوازە ئەوە هەناسدانەکەم سڕیا ئەو cut م کرد هینا پێش جا ئەگە ڤیدیۆیەکە درێژ بی ناکری ئەوهاش بکەی مەسەن لێرە cut بی لێرە کۆتای پێ بی نیسان بێتەوە ها بزانە کوردی سەرەتا دەمەوێت ئەوە غەڵەتە یان دەبی ئەوی کورتتر کەیەوە بەو شێوازە ئەو جارە باسی پلانەکانی خۆم دەکەم بە ناو یوتیوبی کوردی سەرەتا دەمەوێت یانیش درێژی کەرەوە تا ئێرە تا cut ەکە دەکەم بە ناو یوتیوبی کوردی سەرەتا بەو شێوازە هەم cut ەکەی خۆت دەشاریەوە کە cut نییە شت هەیە بە بڕای من دانانی cut مەسەلەن بەو شێوازە cut لە بۆ ڤیدیۆ یوتیوبی شتێکی ئاسایە من خۆم زۆر بەکار دێنم دەمەوێت سپاسی هەر هەموو ئەو subscriber ە نوێیانە بکەم کە تازەن ئەو cut انە ئاساییە لە بۆ یوتیوبی ها لە تەلەڤزیۆنی ئەو شتانە ممنوعە کاری professional ممنوعە تۆ دەبی ئەو cut انە بشاریەوە مەسەلەن بە شتێکی لەو بابەتە دەبی بیشاریەوە دواتر بگەڕێنەکانی خۆم دەکەم بە ناو یوتیوبی کوردی سەرەتا دەمەوێت سپاسی هەر هەموو ئەو subscriber ە نوێیانە بکەم کە تازەن و نوێن و میوانی channel ی ژیر فراغش حەز ناکەم هەبی سەرم ڤیدیۆ دای پۆشتی کێشەم نیە هەر فڵتێکم کردی لە خوار دەتوانم بیشارمەوە نوێیانە بکەم کە تازەن و نوێن و میوانی channel ی ژیرن ئێستا ئێوە میوان نمایە ئێوە بەشێکن لە ناو channel ی ژیر سپاسی هەمووان دەکەم هاوڕانی خۆشەویستم لە ماوەی یەک مانج مەسەلەن لێرە فڵتەشکەم دایە بەخۆم فڵتەکەم سیا سپاسی هەمووان دەکەم ئەو هەناسە بڕچەیە ناوی هەوی کەمی کەینە ئێرەش دەبی کەمی کەینە و دەتوانی هەبی بەڵام من خۆم عزم نشتی سەریعە بەس بڕۆ نامە بینەر بێزاوی خۆشەویستم لە ماوەی یەک مانج ڕابردوو زیاتر لە 13هزار کە تەشتوانم والێکم مانج ڕابردوو زیاتر لە 13هزار subscribe مان زیادی کردیا کە یەکەم جار ئەو شتە لە channel ە مەسەلەن ئێکوانە کە یەکەم cut ەکە تۆزێک وەتە دەکەم حەلەکەی خۆم بەکاردێم کە فێرم کردن بەڵام لەگەڵ ئەو حەلەی شتێکەشمان هەیە هاوڕێنی خۆشەویستە ئەو دوگمێ دیتە دای دەگری دەتوانی هەڵبژێری توانی ڤیدیۆکە هەڵبژێری یانیش ئەگە زانیتان ئەوها قورسە قورسە ئەوەش توانین بەکاربیێنی تۆزێک ڤیدیۆکە دێنتە پێش یانیش وەکو فێرم کردن unlink ئەوە لابە ئەو دووە دەبێت بێتە پێش شێوازە ئەو دووەش connect کەوە لینچکەوە زیادی کردیا یەکەم جار ئەو دەنگی خوارێ یەکەم ئەوە گرینگە هەبی توانی ئێرەش یەکتێکی پێ بدەین constant gain constant fade fade ێکی بدەینێ بە fade دەست پێ بکە ئەو بیدایەتێ بە ڕەقی نییە یاری کردیا یەکەم جار ئەو شتە لە channel ەکەم ڕوو جوانترە کردیا یەکەم جار ئەو شتە لە channel ەکەم ڕوودا سوپاسی هەرەمان دەکەم لەوەتی ڤیدیۆیەکی ئەوە بەکارهێنانی ئەو شتەش بوو بابین ئەگە بێت وێنەیەک تێ دەتوێ وێنەکە چۆن دابنێ مەسەلەن دەمەوێ لێرە وێنەیەک بەکاربێنم لێرە دەکەم یان ئەو وێنەی بینێرە ئەو وێنەیەم هەیە دەمەوێ باسی وێنەیەک دەکەم باسی خەواڵە شتێک دەکەم وێنەیەک بەکاربێنم هەمووان دەکەم هاوڕێنی خۆشەویستم لە ماوەی یەک مانج ڕابردوو زیاد زۆر ئاساییە وێنەکە بە still یش دابنێ بەڵام لە کاری تەلەڤزیۆنی شتی still ممنوعە لە شاشەی هەبی لەوە یوتیوب ئەگەر پەیامەکی تێدابی من زۆر جار پەیامەکم هەیە تەنیا لەو وێنەی هەیە zoom ی ناکەم بەڵام خۆی پێویستە ئەگەر تەمبەڵی نەکەی پێویستە zoom کە دێ سەر effect control ی وێنەکە دادەگری لەبیر نەکەی وێنەکە دادەگری دێوە فرەی بدایەت لەسەرێ لێرە فرەیم بدایەتی وێنەکەی scale ی دادەگری لەگەڵ position هەردووکیان. key stop ەشی لە بۆ دروست دەکەی ئەو دوو key stop ەت هەیە تێکا تەواو دەبیتن ئەو وێنەیە و جوڵەیەکی zoom ی هەبی و ناتەوێ مەسن کارکتەرەکەی خۆت کەت بکەی بەس نابی ئەو هاش بکەی ئەوش غەڵەتە بە نابی ڤیدیۆ پشتی دەرچی بۆ شێوازە ئەو key stop انەش دەینە کۆتایی بزانی چۆن دەرەچی هاوڕێیانی خۆشەویستم لە ماوەی یەک مانگی ڕابردوو زیاتر لە ئەوە فێر بووم بۆ شێوازە ئەگەر وێنەیەکەتە بۆ نمونە من وێنەیەکە بێنم دوو وێنە چۆن تعامل لەگەڵ دوو وێنەی بەو شێوازە دەکەین و لە بیرش نەکەن Adobe Premiere پێویستی بە save ی هەیە زوو زوو save بکەنەوە کارەبات ببڕێ کۆمپیوتەرەکە جام کە شتێک لەبی زوو زوو save ی کە باشترە مەسەلەن بەسەن ئێستا وێنە دەتوانم بینم لێرە دایبنێم بەڵام هەڵەیەوە project ەکەی خۆت داکرێت وێنەکە بێتە ئێرە یەکەم جار وەبی لە پێش چاو دیاربی بزر نەبی چەند دوو وێنە بەکاردێنی بۆ شێوازە دەتوانی هەمان جوڵەی ئەو وێنەی بدەینە ئەو وێنەی بۆ نمونە کلیک لە ڕاستەری دەکەی دێ سەر کۆپی لەسەر وێنە نوێیەکەی paste ی دەکەی paste attribution motion ی دەدەینێ دەبێت motion ەکەی هەبی دەنگ گۆشتانە لەسەر وێنەی نیە بەڵام لەگەر سەر ڤیدیۆ بتوانین دەنگی لابەی تەنیا جوڵەکەی کۆپیکی سەر وێنە نوێیەکەی ئەها سەیرکەن لە ماوەی یەک مانگی ڕابردوو زیاتر لە 13 هزار subscribe مان زیادی کردیا دەتوانی وا بکەی دەشتانی شتێکە بکەی مەسەلەن مەسەلەن ئەوە zoom in ە ئەیکە zoom out ی کەەوە بیت جیاواز بن جوانترەکە جیا تەمبەڵی نەکەی ئەو شتانە بەکاربین لە بۆ ڤیدیۆ زۆر زۆر من خۆم تەمبەڵم تەمبەڵەکە نیە مەسەلە کاتم نییە زۆر خۆم پێوە خەریکەم بەڵام ئەگە بیکەی جوانتر دەبی لە سە دەی بینەوە سەتی بۆ شێوازەی عکسی یەک بن جوانترە professional ترە سپاسی هەمووان دەکەم هاوڕێیانی خۆشەویستم لە ماوەی یەک مانگی ڕابردوو زیاتر لە 13هزار subscribe مان زیادی کردیا یەکەم شتێکی جوانترە professional ترە بەو شێوازە بیکەی شتێکی دیکە هەیە کە زۆر لە خەڵکی تووشی کێشە دەبن لە ناو Adobe Premiere ئەویش بوونکردنی بابەت بوونکردنی project شتەکانی خۆیانە لەبیر نەکەن ئەوە project ەکە sequence ەکەی خۆتە پێویستە لەسەرت پێویستە بەردەوام folder بکەیتەوە ئەم خۆم زۆربەی کات بە folder کار دەکەم پێ لێرە پێ دەوترێت bin کلیش ناڕاست لەو شوێنێکی بەتاڵ دەکەی new bin دەنووسی بۆ نمونە ڤیدیۆ videos ئەوە ڤیدیۆەکانی خۆت دەخێنای بۆ نمونە ئەوە ڤیدیۆیە ئەو ڤیدیۆیە ئەو ڤیدیۆیە ئەو ڤیدیۆ ئەو ڤیدیۆیە دەخێنا و ڤیدیۆیەکانت ئێستا بتان دەڵێم بۆچیە new bin ەچکە دەنووسی music یاخود دەنگ یا میوزیک ئەوە میوزیکە دەخێ ناوی یاخود دەنگە دەخێ ناوی قڵچکە دەنووسی photo زەکەی خۆتە ناوی چی لێ دەنێ شتانەوە بە تەنیا بۆ ئەوەیەکەوە project ەکە جوانتر بێ قڵچکەش دەکەی دەنووسی pro مەسەلەن مەقسەدمان project ە project دەخەی ناوی بۆچی مەسەلەن من لێرە پێویستیم بە ئەوەیەکەوە photo یەک بەکاربێنم دەزان photo یەکان لە چێندرا ئەلێرە هەر هەمووی جا پێویستە لەسەر تۆ پێش دەست بە مۆنتاژ بکەی هەموو ئەشیاکەی خۆت ئامادە بکەیت چەند photo دەوێ بخێنە photo ی چەند ڤیدیۆ دێ بخێنە ڤیدیۆی میوزیک دێ بخێنە میوزیش ئەشیاکانی خۆت ئامادەکەی sequence ەکە دروست کردیە ئیدی بەس کاری تو چیە زیادکردنیانە و مۆنتاژکردنیان تەشتەکان ئامادە بی ئەگەر شتێکت نەقص بوو ئاسایە لە ئینتەرنێت search بکەی و زیادی کەی دواتر بەڵام مهم ئەوەیەکەوە بە شێوەیەکی پاک و تەمیز بەو شێوازە کار بکەی هیچ شتێک لێ ون نابی قەت قەت تووشی کێشە نابی بەردەوامیش save ی خۆت دابگرە. خۆشەویستانم ئەوە وانەی دووەم بوو هیوادارم سوودتان لێ وەرگرت وانەی دووەم تقریبان ئەو شتێک کە فێربووین چۆن بوو چۆن مامەڵەکردن لەگەڵ دوو layer بوو مەسەن دوو layer ی ڤیدیۆ دوو layer ی دەنگ مەسەن لێکوانە layer ەک میوزیکمان هەیە ئەوە لا ببین layer ەکی میوزیکمان هەیە لەسەرەوەش دەنگمان هەیە وە لە لێرەش ڤیدیۆمان هەیە لەسەرەوە دەتوانانی مەسەن دوو ڤیدیۆ ژستێکت بەکاربێنی ئەو شێوازە دروستم دەکرد ئەو جارە باسی پلانەکانی ئاساییە هەموو شتێک دەکرێتن ئارەزوی خۆتە گرنگترین شت لە مۆنتاژەوەیە چاوی بینەر تێر بکەی لە ڤیدیۆ لە وێنە چاوت بینەر بەخۆ چاوت تێر بوو ئینجا لای بە ئیلا گە مەبەستە شتێکی ئەکشن بی سەریعی تایبەت نەبیت مەبەستم باسی ئەو شتان ناکەم بەڵام بەو شێوازەیە ئەو تانی ئەو ستایلە لە بۆ یوتیوبی یعنی ڤیدیۆ یوتیوبیش بەکاربێنی کێشەت نابیت و هیوادارم سوودتانی وەگربی خۆشەویستانم ئەوش ڤیدیۆی وانەی دووەم بوو لە وانەی سێم زیاتر دێم دێمە ناو قوڵایی بابەتەکان زیاتر باسیەوەی دەکەم چۆن green screen لا دەبردرێ چۆن بابەتەکان سەرنجڕاکێشتر دەکەی لە ناو یوتیوب و دانانی text لەسەر ڤیدیۆ ئەو شتانەتان زیاتر فێر دەکەم ئینشاءاللە ئەگەر ڤیدیۆیەکە من دەبینێت سەیری ڤیدیۆیەکەم کە ئەو ڤیدیۆی دوم بوو ڤیدیۆی سێمیش بینەر بەتکایە لایکی ڤیدیۆ لە بیرمەکە subscribe channel بکە خواتان لەگەڵ تا وانەیەکی دیکە.